دەستان خۆش بێ بۆ خەمخۆری و بەدواچوونتان بۆ ئەم بابەتە. بەڕاستی ئەم بابەتێکی ژینگەییە و ڕاستەخۆ پەیوەندی بە تەندروستی هاوڵاتیان و دانیشتوانی سنوورەکەمانەوە هەیە. ئێمە تێبینیمان کردووە زیاتر لە دوو هەفتەیە مەوادێکی ڕەش کە تا ئێستا جۆرەکەی دیاری نەکراوە لەگەڵ فەرمانگەی ژینگا لەسەر خەتین لە سنوورەکەمان ڕێژێنرێ و لە چەند جۆرێ لە چەند شوێنێک بڵاوەی پێکراوە. بۆیە دەست بەجێ لەگەڵ ئاگاداربوونمان لەو حاڵەتانە لەگەڵ بەڕێز دادوەری دادگای لێکۆڵینەوەی شارەزوور قسەمان کردووە و لە ڕێگەی بنکەی پۆلیسی دارستان و ژینگەی زەڕانەوە سکاڵای یاساییمان تۆمار کردووە تا ئێستا سێپەڕاوی لێکۆڵینەوەمان لە دادگا تۆمار کردووە سەبارەت بەو سێ حاڵەتەی کە لە سنوورەکەمانە هەبووە و هەر دەست بەجێ لەگەڵ برادەرانی ئاسایش لەسەر خەت بووین بۆ چێکردنەوە و لێکۆڵینەوە و تەحقیقکردن لەو حاڵەتەی کە تێبینی کراوە لە چەند ڕۆژی ڕابردووە عەرزمان کردن لە سنوورەکە بڵاو کراوەتەوە بۆیە تا ئێستا لێکۆڵنەوەکان بەردەوامن و لە بەدواداچووناین بۆ ئەوەی بزانین سەرەداوی ئەم ڕووداو و ئەم تاوانکاریە بدۆزینەوە. تا ئێستا ئەوەی کە هەیە لێرە و لەوێ لە تحقیقاتا هەندێک حاڵەت و سەرەداومان دەست کەوتووە بەڵام هێشتا نەگەشتونەتە نەتیجە چاوەڕوانی بڕیاری دادگا و هێزە ئەمنیەکانین بۆ ئەوەی چێکی ئەو بابەتە بکەنەوە و بەدواچوون بکەن بۆ ئەو بابەتە وە لەگەڵ فەرمانگەی ژینگا لەسەر خەتین بۆ ئەوەی سەمپڵ و با بڵێن نمونەی ئەو مەوادە هەڵگرنەوە بزان مەوادێکی چییە ئایا چۆنێتی چارەسەرکردن و معالەجەکردنی ئەم ئەم ئیشە چۆن ئەکرێ با بڵێن ڕاستەخۆ ئەکرێ بە داپۆشینی بە لە ڕێگەی گڵەوە چارەسەر بکرێ ئایا پێویستە ئەمانە کۆ بکرێتەوە بنێرێت بۆ مەحرەق بۆ سووتاندن و وەکۆڵێ لە ناوبردن و لابردنی مەترسیەکانی لە چاوەڕێنی فەرمانگەی ژینگەین چەند ڕۆژێکە لەسەر خەتین و قەرارە لەم لەم ڕووبیانە لیژنەیەکیان بێت نمونەی ئەو مەوادانە هەڵگرنەوە بیان بین بۆ مختبەر و چێکیان بکەینەوە بزانین چی مەوادێک. حاکم گیان دەگوترێت ئەو ئەو حاڵەتی کە لەم کۆتایانە ڕوویدا ژمارەی ئەو ئۆتۆمبیلە دەرکەوتووە و ژمارەکەی لای ئێوە ڕوونە ئایا ئەوە تا چەند ڕاستە و ئێوە تا چەند بەدواداچووتان کردووە بۆم بابەتە؟ ئەو قسانەی کە کرێ نازانم ئێمە تا ئێستا لێرە و لەوێ کامیرەکانمان هەڵگرتووەتەوە لە تەحقیقکردنین لەو حاڵەتە بەڵام تا ئێستا ئێمە نە بڕیاری دادوەر نە تەبعەن ئەم حاڵەتانە بە بڕیاری بەڕێز دادوەری دادگا بێ ئێمە لەگەڵ بەڕێز دادوەری دادگای لێکۆڵینەوە لەسەر خەتین بۆ ئەوەی بزانین بڕیاریان چییە بێ لەو بارەیەوە هێزە ئەمنیەکان لە لێکۆڵینەوەن وەک عەرزمان کردن بۆ ئەوەی ئەو سەرەداوانەی کە هەیە لە ڕێگەی بڕیاری بەڕێز دادوەری دادگای لێکۆڵینەوەی شارەزوورەوە فەرمانی بۆ وەرگرن و بڕیاری لەو بارەیەوە بدرێ ئایا چی ئۆتۆمبیلێک ئایا چی کەسانێکن وەک عەرزمان کردن جارێ تا ئێستا نەگەشتوینەتەوە قەرارەی کە دادگا بڕیارێک با لەسەر حیجزکردن و یا مسادەرەکردنی هەر ئۆتۆمبیلێ یا هەر با بڵێن لە کامێرەکانی چاودێرییا دەرکەوتووە ئایا ئۆتۆمبیلەکە لای ئێوە ڕوونە؟ لا ئێمە لە کامیرەکانی چاودێریمان هەڵگرتووەتەوە بەڵام ئۆتۆمبیلی زۆری تیاپەڕیوە لەو تەوقیتانە بۆیە کۆمەڵێک ئەوەمان لەلا هەیە ینی سەرەداومان لا هەیە لە چێکردنەوەی ئەوانە چونکە تاوەکو نەتوانین نەگەینە قەناعەتێک ناتوانین ئێمە بڵێن ئەو ئۆتۆمبیلە یاخود ئەو شخصانن هەتاوەکو نەگاتە بڕیاری کۆتایی و بەڕێز دادوەری دادگای لێکۆڵینەوە چێکی بابەتەکە نەکاتەوە وردبینی تیانەکە و بڕیاری لەسەر نەدا ئێمە ناتوانین هیچ حاڵەتێکی وەکوڵێ ئەوە بەیان کەین کە ئەمانە کێن و کێنین لە دوای ئەوە کە تەحقیق بەردەوام بوو و بەڕێز دادوەری دادگای لێکۆڵینەوە بڕیاری دەستگیرکردن یا مسادەرەکردن و حیجزکردنی هەر ئۆتۆمبیل و هەر شخصێکی دا ئەو کاتێ ئێمە توانین جارێکی تر لە ڕێگەی کەناڵەکانی ڕاگەیاندن و ئیعلانی ئەو حاڵەتە بکەین و بە هەموو لایەکی ڕاگەین کە ئەمانن کە ئەم جەریمەیان کردو. بەدواداچوونەکانی 964 چۆن هەڵەسەنگێنی لەسەر ئەم بابەتە؟ دەستان خۆش بێ ئێوە لە من سوپاستانەکەم لە یەکەم ڕۆژیم ڕووداوە لەم سنوورە دەورێکی کاریگەرتان بینی و بەردەوام بوون لە بەدواداچوون و دۆزینەوەی ئەو شوێنانەوە ئەو سەرەداوانەی کە لە سنوورەکە با بڵێن ئەو ڕووداوانە و ئەو جەریمانە کە لە سنوورەکە هەبووە لەگەڵ دەست بەجێ لە ئەو حاڵەتانە کە ڕووی داوە با بڵێن پەیامنێری 964 کە لەم زۆنە و لەم سنوورایە ڕاستەخۆ کەوتونە چوونەتە سەر مەوقعەکان و پەیوەندیان بە ئێمەمانانەوە کردووە و سەرەڕای ئەوەی ئێمە بەردەوام دەزگاکانمان لەسەر خەت بوون بەڵام خەمخۆری وەکوڵێ ئەوەیەکیان پێوە دیار بووە کە خەڵکی با بڵێن تێبگەێنن و خەڵکی ئاگایان لەم شوێنانە بێ ئاژەڵ و پەلەوەر و ئەوەی کە پێویستە نەچنە ئەو سنوورانە بۆ ئەوەی تووشی زەرەر و زیانن.